الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد النبي الأمي وعلى آله وأصحابه الطيبين الطاهرين وعلى من اتبعهم بإحسان إلى يوم الدين. اللهم يا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم آمين. أشكان براني براي الصلاة ورحمة إخواتنا لبين فاجو إلى القيب يشود أباسي أصل فصي إبراهيم سلامي خوي لسربي كردمان كخلقي كويو سرچاو راستکان چون باز در جیانی کنو شنگی جیانو هاتو چوکانی کیو بوا لم القیده به پشتیوانی خواهی گوره لخدمت جناب تانا باز لو سرطای فهم کردنوی ابراهیم سلامی خواهی لسر بید و سرطای درک پی کردنی او ظلالت و گمرایی که قومکی تیدا بوا بازکین چون درکی با حقیقت کردوا چون کوتو تا پرسیارو تویش لگل باوکی لگل خلکی چوار دوری خوی که ای بینینم خلکه دانشون بده پرسن بتانه که خویان با دستی خویان دایه تاشن رز و حرمت یکو پیروزی که تایبتی پی ادن و بخوای خویانی ازانن هاوار لم دارو تخته و بتانه اکن که با دستی خویان دروسی اکن خلکی که او کاتا مال علم که لحظارتی که گوره شا بو لناو شار و دولتی که گوره ابو نبو بلی لناو دیکا بو یا خود لناو شونی که چپه ابو بلکو لناو شارک و لناو حضارتی که ابو تناند بتخانه که انها بو زیادتر لدو هزار بتی تیا بو دو هزار بت که یعنی شاری که گوره بو هنگه لوانی که میجونو سن پیانوائی که او پاشایی لسر دمی ابراهیم ابو سلامی خواهی لسر بیه ناوی نمرود بو هنگه کش پیانوائی بو الان زوحاگ اوی که خومن پیالن اجده ها که کتا پاشای میدکان الان لو سردمه بو و پیانوائی او نمرودا و کبلی والی یا خود نیونر یا خود محافظی پاشای میدکان اجدهاگ بو زحاگ بو لسر او منطقی که ابراهیم تیار جیاوا والحاصل کلام پاشا که هچ کسی بی نمرود بی اخود اجدهاگ بی اخود هچ کسی که بی املا من او مطلب نیا لیره علم القیه باز لا او تو اجداناکین که ابراهیم سلامی خواهی لسر بید لگل باوکی و لگل قومکیا بو اثبات یکتایی خوای تبارک و تعالی بو اثبات وحدانیتی پروردگار مناقشه لگلا کردن که هل حو صالی و درکی بو مسئله اکدو کوت مناقشه و رخنه گرتن لا بد پرستیتی خوای تبارک و تعالی لسوره مریم بو من بازا کبو من گیرت و اعوذ بالله من الشیطان الرجیم واذکر فی الكتاب ابراهیم فرمی لو قرآن یا بس ابراهیم بو خلق کی گیر رو بس یم بو کلا قرآن او او يكمل بودنيرا من هواليك لقرآن بوديتوش بخلقي باسك أي محمد صلاة السلام خوالي السلام إنه كان صديقا نبيا إبراهيم سلامي خوالي السلام هم صديق بو هم بيغمريج بو صديق بكسي قوتي كي ترازق ويا كي بقات الدرجة تصديقي كي طواي بهمو آياتا كان إخواها بيبابي ويهج قماني كي تيابت لسر وزني فعيل الصديق يعني بطاوتي تصديقي بهمو آياتا كان إخواها كردوها او ایلای خواه هات بیر ردی نکدو تو خواهی گورت چونی فرمو بیر نیو تو بو که اما گورتین صفت لجیانی ابراهیم السلامی خواهی لسر بی بو من درک که دواتر جیش الله هر باسی دکین و دین سری قد بخواهی نو تو بو چون که ازانه خواهی تبارک و تعالی لا یسألو عما یفعلو هم یسألون بخواه ناو تری بو چون که او خواهی ما عبدین او با همو من علی بو بوات کردو بو اكيد بلام اما بو ما نيه بخوا اما شد نيه لحكمتا كاني خواتي بغين خواهي قوله هش تكمان با بي حكمت بي ناله كاده كبه ابراهيم مالي برو كراكي خود سر برا بخوا ناله بو على بلا پرور دقاره اسماعيل كوريشي هروا جوش كربو نيو آخر چون كوري خون سر برم كاده كخوا امري بي كر حاجري خيزان تو امالوت كي كباباوشي ويتي بي بلو صحرايا بجيان بيلا لدشتي كي چولا بيوي كسي لبتو بيوي او خواني لبي نيو خواهي جان بو ابراهيم سلامي خواهي لسر بي صديق بو تصديقي بهمو فرمانا كاني خواه و آياتا كاني خواه اكل ببي ملت جيره و ببي اوي قمان لشتق لا فرمانا كاني خواه دروس كاد حتى ابو بكريش رضا و رحمتي خواهي لبي بو يكا بيوتي ابو بكري صديق شو كا بيغم صلاة سنة فرمي حتشي كسيق من بانغم كربي بو اسلامتي بانغم كربي بو ام ديني خواه إلا استيكي كردوه لشوني خواه تو زيبيري كردوه وستا وقراري با پرسيب كم باب زانم چيه چونا اینجا دعای جواب لیه یارم اینجا ابو بکر نبی حالا گل پیام ات خواه منی کدوم با پیغمبر نردمی حالا سوتی اگر دایکو باکم با قربانه بیه بو خواه حالا زوم زانی پیامی کی وقتو اخلاقی کی وقتو اخلاقی پیغمبرانو خواهی گونه با کاری کی وادس بره که اتی که پیامد پیغمبر صلیم شد با الله ام شد چون با عثمان هر حط بخی عثمان گرام و باهش و جانم گرام و قسم لگل خواه کدوم اسراج و معراجم کدوم چون با قدس و هر ام شد شهاتون بتوه
زۆرێک لە سەحابەکان کە تازە مسلمان و خەریبوو کەوتنە گومانەوە ئەبو بەکر وتی ئەگەر وای وتبێ من ئیمانم پێێتی کێشتا خۆی نەدیبوو پێغەمبەری صلی الله عليه وسلم نەدیبوو کافرەکان هاتن بۆیانە گێڕایانەوە هە برادەرەکە و تێک چووە وتی من باوەڕ بواکەم کە بەردەوام لای خوا وەحی بۆ دێ بۆ باوەڕ ناکەم کە شتێکی ئاوا خوای گەورە ڕێزێکی ئاواشی لێ نابێ ئەوانە پیانە وتی صدیق ئەوانەی کە تەسلیم بە فەرمانەکانی خوان من لە جیڵەی لە عافی فەرمانەکانی خوایە ناکەن خوای گەورە چی لێ داوەڕ کرد و ڕێک ئاوە تەصدیقی ئەکەن و بەڕاستی ئەزان وەری ئەگن و جێبەجێ ئەکەن پێش ئەوەی بە نەبی باسی بکا ئەفەرمێت ئیبراهیم صدیق بووە اینجا لە دوای ئەوەش چی بووە پێغەمبەریش بووە پێغەمبەریش بووە کە لای خوا وەحی بۆی و پەیامی بۆ دێ جا خوای تەبارەک و تەعالی بەمانە گێڕێتەوە ئیذ قال لی ئەبیه بە باوکی خۆی وت ئیبراهیم یا ئەبەتی ئەم گفتوگۆیانم زۆر لامەتەبە کە چایەکی پیابخشین لە سێ چوار جێگەی قورئانە خوای تەبارەک و تەعالی باسی گفتوگۆی ئیبراهیم لەگەڵ باوکی لەگەڵ قۆمەکەیا کە هەموو جاریش بە یا ئەبەتی هۆ باوە گیان قسەی ڕق نەبووە وەکوی ئێمە ئایبینی کۆمەڵێک گەنج لەوانەیە لەم سەردەمانەی خۆمان ئایبینی هەرەوەگە چوار پێنج ئایەت و حەدیث وەرەگری خوا هیدایەتیە بەرەو مزگەوت دێت ئەچێ بە تووڕەی لەگەڵ دایکی لەگەڵ باوکیە وای لێ هەموو ڕۆژ ماڵەوەکە بە شەڕ یاخر باوکە دێشتا عمری 50 ساڵە 60 دانە ساڵە بە شێوەی فێری نوێژ بووە تۆ هاتووی لە مزگەوت تا ئێستا شێوەیە شێوازێک فێر بوویت ڕاست ئەوی تۆ ڕاستە لەوانەیە تۆ بە دەلیل و فێکراوی بەس باوکەکەت نەخوێنەوارە دایکەکەت لە ماڵەوە نەخوێنەوارە باپیرتە مامتە خاڵتە نەخوێنەوارە ئەو 70 دانە ساڵە نوێژەکە ئاوا فێرکراوە تۆ لە پڕی جێید منداڵی ئەویت بەبێ ئەوەی بەڵگەیەکی بۆ بێنیتەوە بەبێ ئەوەی بە زمانێکی شیرین و هێواش تێگەێنی بە تەمای پێی بڵێی 50 ساڵەکە تۆ نوێژەکەی نوێژەکانی هەموو غەڵەت بووە 50 ساڵەکە تۆ عیبادەتی خوا کە عیبادەتکردنەکە هەموو غەڵەت بووە بە تەمای ئەویش لێو تووڕە نەبێ ئەوە تا ئیبراهیم باوکی خۆی دوایی ئاگری بووە کاتەوە هەری سپیرکە چێت پێڵێ باوە گیان ئەبێ بە زمانێکی شیرین لەگەڵ باوک و دایک و لەگەڵ کەسانی گەورەتر قسە بکرێ ئەمە ئەخلاقی پێغەمبەرانە ئەمە ئەو خو ڕەوشتەیەکەوە خوای تەبارەک و تەعالی فێری هەڵبژاردە عەبدەکانی خۆی وەکو ئیبراهیم سەلامی خوای لەسەر بێکردوێت ئیذ قال لی ئەبیه یا ئەبەتی بە باوکی خۆی ئەڵێ باوە گیان و باوکی خەریکی بتاشینە هەر ئیشی سەنام بوو بتی دروزە کرد یا ئەبەتی باوە گیان هۆ باوە گیان لیمە تەعبودو ما لا یەسمع و لا یوبسیر و لا یوغنی عەنکە شەیئا ئەو باوە گیان بۆ شتێک ئەپەرستی کە نەهیجە پرستێ نەهیجە بینێ نە هیچ سوودێکیشە پێگێنێ باوە دارێ تەختەیە بەردێ بەدەست خۆتێ تۆ دایە تاشی نەتوانای بیستنی هەیە نەتوانای بینینی هەیە نە هیچ سوودێکی پێ ئەگێنێ باشە بۆ ئەیپەرستی باشە حیکمت چێرەوەی تۆ ئەم ڕێزە و ئەم عیبادەتە بۆ ئەمە تەرخانەکەیت کە ئەمە هیچ هیچی لە بارانیە یا ئەبەتی هۆ باوە گیان إني قد جاءني من العلم ما لم يأتك باو يان خوي گورا رزقي لمنا وعلمك بيداوم تواني ما حف بوب كم درق بوب كم كم اشتا غلطة وحي بوناردوم بياني بوناردوم اغا داري كلمة علمك داوب من كني داوبتو فاتبعني شون منك وبقصي منك اهديك صراطا سويا من رقا راسك وبشاني باو يان تو هر چاو لباو با پيران دكي يالا بروي تجارتك دو اخوازي كاسبك لسا دروس كدني بتا بهوي امو رزك لنا وخلقا هي بلا ما من رقي رازنية اما وكا بقش خوايا اما وكا بقش خواي راسقين يا چوك امان اخوانين دو او هسو ديكي شو بيانا گين تو اوا بم تقديسو بم رزو قناعتي وايا ام خير وشاري بدسو قناعتي وايا رزق للاي امو چاك بونو للاي امو چاك وخراب للاي اما يا ابتي لا تعبد الشيطان هو باو جان شەیتان مەپەرستە ئینە شەیتانەکانە لە ڕەحمانی عەسیە چونکە شەیتان لە پەروەردگار و لە ڕەحمان لە ذاتی ئەڵڵاه حاسی بووە تەبعەن لە پێشا پیاڵە بد مەپەرستە ئینجا لە شەیتان مەپەرستە تەبعەن لەوانەیە باوکی ئیبراهیم ئەسن باوەڕی هەر بە شەیتانیش نەبوو بێت بەڵام ئەم بۆ پیاڵە شەیتان مەپەرستە چونکە پەرستنی بتەکان خۆی لە ئەسڵا پەرستنی شەیتان و ڕازیکردنی شەیتانە پەرستنی بتەکان و تەقدیسکردنی بتەکان و بەزانینی زانینی بتەکان بەخوا یعنی نعوذ بالله بەخوا ئەم زانی ئەو خۆی بۆ خۆی جۆرێکە لە عەبدایەتی کردن بۆ شەیتان چونکە ئەم فیڵە فیڵی شەیتانە ئەم فریودانە فریودانی شەیتانە شەیتان ئەمەی چرپانۆ بەگوێتە شەیتان ئەمەی کردووە ئەگەر تۆ بتەکان پەرستی وەکو ها شەیتانی پەرستی چونکە بە قسەی ئەو کردووە لە فەرمانی خوا دەرەچی لەبەرو پیاڵە باوە گیان شەیتان مەپەرستە ئینە شەیتانەکان لە ڕەحمانی عەفیە هیچ نابەسیتەوە لەوەی کەوا هیچ استفادەی ناکەیتەوە کە گۆڕایەڵی شەیتان کەی چونکە شەیتان لە پەروەردگاری خۆی لە ذاتی ڕەحمان کە بەڕەحمترین ذاتە لەو عافی بووە ئەمەگە نالەبار و نابووتە تۆ بە قسەی ئەو بکەی هیچ ئیستفادێ ناکەی یا ئەبەتی ئینی ئەخافو ئەن یەمەسەکە عەذابو من ڕەحمانی فەتەکونە لیشەیتانی وەلیە باوە گیان منە ترسم خوا غەزەبی لێ بگرێ
ذاتی ڕحمان غەضبی لێ بگرێ و کاتە تۆ بی بە دۆستی شەیتان بچیتە سەنگەری ئەوە لە بەرامبەر سەنگەری خوای تەبارەک و تەعالایە شەڕی ئەو بۆ ناکرێ. باوکیشی بە هەڕەشەوە قال ئەڕاغب عەنتان ئالیهەتی یا ئیبراهیم، ئیبراهیم خواکانی منی بەدڵ نییە، لە خواکانی من ڕازی نیت، لە ئین لەم تەنتەهی یەکە دەست لەم ڕەفتار و لەم قسانە هەڵنەگری لە ئەرجومەندەك بەربارانە دەکەم، شار بەدەرە دەکەم وە هەجرنی مەلیە بەربانان دەکەم و هەردەری دەکەم، ڕۆ لێم دوورکەورەوە، ئەو لای من نیت. ئەوش دیفاع لە کاسبەکەی و لە خواکانی و لەوەی کە قەنەعەتی پێتیکە. بەڵام ئیبراهیم لە دوای ئەوەشەوە کە باوکی لە بەربارانە دەکەم شار بەدەریش دەکەم، ئینجاڵە قالە سەلامون عەلەیک، باوەگیان سەلامن لەسەر بێ، سەلامی خوا لێبێ باوەگیان، سەئەستەغفیرو لەکە ڕەبی هەتا بتوانم هەر داوای دوعای خێری لەخوا بۆکەم لە پەروەردگاری خۆم، ئینەو کانە بی حەفیە، بەڕاستی خوای تەبارەک و تەعالە بەر هەموو لایەکەوە ڕەحمەت و سۆز و مهری خۆی بەسەر منا ڕشتووە. بەڵام من کە ئێوە دەزنم کارە هەڵنەگرن و ئەعتەزیلکوم وەما تەدعونە من دون الله، بەڵام من لێتان دوورەکەم و من ناتوانم لە جێگەیەکە بژیم ئێوە ئاکفری تیا بکەن، من ناتوانیم لەگەڵ ئێوەیە هەڵکەم بە شێوەیەک ئێوە شەو و ڕۆژ هاوار لە کۆمەڵە دار و تەختەیەکەن کە بەخوایان ئەزانن نەعوذ بالله. وأدعو ربي هاوانا پروردگاری خۆمە کەم عسى ألا أكون بدعاء ربي شقيا، بەڵكو خوای تبارك وتعالى دعا كانم دیلا بکات و ناومێدم نکات، داواکەم لە خوا کە هیدایەتی ئێوەش باب. کەواتە پێغەمبەران سەلاة و سەلامی خوا لەسەر وێ ئەمە بەرنامەیان بووم، ئەوەی بە حەقیان زانی و پەیامی پەروەردگارە بە کەس و کار و بە خەڵک و بە قەومی خۆیان گیانوە، ئەوەی بە مەسلحەت و بەرژەوەندیان زانی و بۆ ئومەتە نەیان شاردۆتۆ پیان وتون، پیان وتون ئەوەی ئێوەی پەرستن غەڵەتە، ئەو بەرنامەی ئێوە لەسەرین غەڵەتە. خوای ڕاستەقینە بەس ئەڵڵایە، بەرنامەی ڕاستەقینە بەس بەرنامەی ئەڵڵایە. ئەگەر ڕازی بوون بەوە ئەوە ئەلحەمدولیلە، ئەگەر ڕازی نەبوون نابێت تۆ لەگەڵ یانە هەڵکەیت، نابێ دانیشی لەگەڵ ئەو بتپەرستانەیە بەو شێوەیە ژیانی خۆت لەگەڵ ئەوانەیە بەریتە سەر، چونکە ئەوانە غەزەبی خۆیان بەسرە ئەبارێ، ئەوانە ڕێز و حورمەت بەرامبەر بە ذاتی ئەڵڵا نازانن. خوای تەبارەک و تەعالا کلێتی بە سونەتێک ئیتر ئەگەر نەگونجا بۆ پێغەمبەرەکان بۆ ئێمەش ناگونجێت. ئەوەتە ئیبراهیم لەو پەڕی زەعیفیە، لەو پەڕی بێدەسەڵاتیە، لەوانەیە بەس خۆی و سارە خاتوونی خێزانی و لوتی برازای و چەند نەفەرێکی کە ئەگەر لەگەڵ یا ئیمانیان هێنا بێت، بەڵام لەو کاتەیە لەو پەڕی بێدەسەڵاتیە، چون کازانی دینی خۆ مساومەکردنی لەسەر نییە. کاتێک کە زانی ئەمانە ئیمان ناهێنن، تا خوای گەورە بۆ مانبازەکە لە سوورەتی مومتەحەنەیە وەکو نموە لێگەرەتانوێ پێشەنگە بۆ خۆتان دابنێن، چاوی لێ بکەن، بڕۆن چاو لە ئیبراهیم بکەن. بۆ ئیبراهیم چی کردووە؟ قد كان لكم أسوة حسنة في إبراهيم والذين معه، براستي باشترين نمونة بو إيو بيشن بو إيو كتشاي لبكنو بيكن بقدوة بيكن بأسوتي خوتان كإيو تشاي لبكنو جي بي هلقرن إبراهيم، إبراهيم وآني كإيماني يعني هنابو لقاليا بو تشيان كدوة خوافر بيو تشاو لوان بكن وكو آن بكن جي بي أوان هلقرن أوان تشيان كدوة. إذ قالوا لقومهم إنا براء منكم، بقومك إخوان دواي كبو عندكم إيش فكرينو النصيحة أمش قاري فايني لقال أنا بيانوت إنا براء منكم ومما تعبدون من دون الله، إما برين لو إيك إيو أي بارستن لا إيو ولا وش إيك أي بارستن حاشا ليتان إما برين لا إيو ولا وش إيك أي بارستن إيو بتشنا سنجري دجا خوا وبتشنا سنجري شيطانة وا دجاتي خواب كان إيو كمال دارو تختو كمال خواي دروك خوت عندرو سانكردو خۆتان داتان تاشیوە بە لە پێی بەرژەوەندەکانی خۆتان دروستان کردووە، بچن ئەوانە بکەن بە خوا و دژایەتی خوای ڕاستەقینە بکەن. منیش بەس ئەو خوایە بەڕاست بزانم کاتە من و پێکۆ نامان کرێ کاک، ئەوە من ئاگادارتانەکەمەوە من و ئەوانەی کە ئیمانیان هێناوە لەگەڵما، ئێمە بەرین حاشاتان لێبێن لە ئێوەش و لەو خوایانەشی کە ئیپەرستن. کەفەر نابیکم، ئێمە چۆن ئێوە کافرین بە خواکە، ئێمە ئێمەش کافرین بە ئێوە بە بەرنامەی ئێوە، بەو ڕێگە خراپەی کە ئێوە گرتووتانە بەر، بەو ڕێگەی گومڕایی کە ئێوە گرتووتانەتە بەر، کەفەر نابیکم، ئێمەش باوەڕمان بە ئێوە نییە. و بەدا بەینەنا و بەینەکوم العەداوەت و البەغزاء و ئەبەدا، و دوژمنایەتی و ڕق و کینەش لە بینی ئێمە و لە بینی ئێوەیە بۆ هەتا هەتا دا ئەمەسرێ، بە ئاشکرا ئەبێ دوژمنایەتی و ڕق لە بینی ئێمە و ئێوەیە هەبێ. یعنی خوای تەبارەک و تەعالا پێمانە لە من دوو ڕێگەن هیچ مەجالی پێگەیشتنیان نییە. و بدا بيننا و اخر ابراهيم هر خويتي و چند نفره الله برون هم بريم له هموتان بريم له خواكانتان دوج منايتي و رقي جبال بيني ام و اي وابي بو حتى هتاي حتى تؤمنوا بالله وحده مگر ايمان بخواي تاكو تنيا بيرن انجا من دو سايتان لقلاكمو
ئێمە خوالێ گە چاو لە کەسێکن چاو لە ئیبراهیم کن. ئەگەر تاانە جێپی کەسێڵگرن جێپی ئیبراهیم هەڵگرن، ئەمە دینی ئیبراهیمە، ئەمە میلی ئیبراهیمە. ئیبراهیم ئا بەمە گەیشتە ئەو پلەی کە خو ئاوە خۆشی بێ. با کەسانێک نێن ئەمڕۆ مەحاولە بکەن بە حسابی خۆیان نیەتیان باشە، بە حسابی خۆیان خێرخوازن. وەڵا با محاولەکەین بەرنامە کفرەکان لەگەڵ ئیسلامە نزیکەینەوە، تۆ زێ لە ئیسلام و تۆ زێ لە کفرەکەی ئەوان و تۆ زێ لە گومڕاییەکانی ئەوان و تۆ زێ لە هیدایەتەکەی ئیسلام و کاکە قینا ئیسلام ڕاستە. بەڵام ئەوانیش هەموو شتێک حەقی مطلق نییە، حەق شتێکی نسبیە. ئێوەش تۆ زێ حەق لەسەر حەق و ئێمەش کەمێک لەسەر حەقین و تۆ زێ لە حەقەکەی ئەمە و کەمێک لە حەقەکەی ئەوە، تۆ زێ ئەلۆ بینی ئاگەینە نەتیجە و جاوڵاگە پێغەمبەر سەڵا لە سەرمیان پێغەمبەرەکانی کە ئەم تەنازولیان بە قەومەکانیان بکردایە، دانیشتنە تۆ زێ لە بەرنامەی ئەوان و تۆ زێ لە فکری ئەوان ئەو ئەم لێک نزیکبوونەوەیان بکردایە، نە شار بەدەرەکران، نە قەومەکانیان دەربەدەریان نەکردن، نە ئەیان کوشتن، نە هیچیان بەرامبەرەکردن. بەڵام ئەمە ڕێگەی خوای وەلی تەستەبینە سەبیل المجرمین، بەتایبەتی بانخوازەکان مامۆسا بەڕێزەکان پێویستە لە سەریان ڕێگەی حەق ئاشکراکەن بۆ ئەو خەڵکە. ئەوەی کفرە با بە خەڵک تێبگێنن، بڵن کاکە ئەمە کفرە، ئەمە گومڕاییە، ئەمە زەلالەتە. با ڕووپامایی و ماساوچێتی نەکەن لەبەر خاتی فلان جەماعەت و فلان کۆمەڵ و فلان کەس دڵی نێشێت. ئەوەی دینی حەقت وە بە خەڵکی بگێرە، وەلی تەستەبینە سەبیل المجرمین لێهلی کە من هەلەکە عن بەینەوە یحیا عن من حیا عن بەینە. بۆی هەچ کەس تیاچوو با لەسەر بەینە تیاچێ، بەرچاو ڕۆشن بێ. هەچ کەسێک ڕێگە ڕاستەکەی ویستی بگرێ با بەرچاوی ڕۆشن بێ. دین لە خەڵک تێکەڵ نەکرێ، کۆمەڵە بەرنامەی پرۆپۆچ و ئەفکاری تر نەهێنێ، دینی تر نێنێ لەگەڵ ئیسلامە تێکەڵ بکرێت. ئەمە لەوانەیە بۆ سیاسەتێکی دنیای معقول بێت. بڵی کاکە تۆ هەموو شتێک قسەی تۆ بیکە شەرنی حەق بێ، هەرچی قەرارێک ئەم جەماعەتە بیا شەرنیە حەق بێ، بۆ شتە دنیاەکان، بۆ شتە سیاسیەکان قەیناکە لەوانەیە فڵان کەسیش تۆ زێ لەسەر حەق بێ، هەنگی حەق لای ئەوە هەنگی بەزە قەزی عەقیدە و دینە. معقول نیە ئەمە لەسەر یەکتایی خوا، لەسەر ئەوەی کە خوا خاوەنی تەشریعە، خاوەنی یاسا و خاوەنی بەرنامەی منە بێشێن بەرنامەی ئەکۆم بێم لەسەر ئەوە مساومە بکەم، تۆ زێ لە بەرنامەکانی کە بێرم لەگەڵ بەرنامەی ئیسلامە تێکەڵی کە لەبەر خاتی فلان و فیسان ڕازی بێ، وەڵا بارودۆخەکە وا خوا، وەڵا وەزعەکە وا ئەخوات. ئەمە دینی خوایە، ئەمە بەرنامەی خوایە، ئەمە مەعنای لا ئیلاها ئیلا اللهە، ئەمە مەعنای تەسلیم بوون بە موسڵمانیەتەکەتە کە تەسلیم بە بەرنامەی خوا بوویت. ئەگەر وان نەبێت کاتێ لەسەر میلی ئیبراهیم نین، ڕێوشوێنی پێغەمبەرانەمان نەگرتوێتە بەر. کاتێک کافرەکان هەموو ڕێگە چارەیەکیان لەگەڵ موسڵمانەکانە بەکارهێنا، لەگەڵ پێغەمبەرا سەڵا الله عەلیه وەسەلەم پەنجا وەفدیان ناردەلای بەمامیانە و تۆ تەکلیفی لێ بکە پێی بڵێ، ئاخرجار عوتبەیان ناردەلای پێغەمبەر سەڵا الله عەلیه وەسەلەم. عوتبە پیاوێکی قسەزانی زمان لووسی کە لە زلوی دەوڵەمەنی لەگلەگی دنیا دیدە بوو، بە تەجروبە بۆی زانی چۆن قسە لەگە خەڵکاکە، پیاوێکی سیاسی بوو وە قسەی ئەمڕۆ، هاتە لای پێغەمبەر سەڵا الله عەلیه وەسەلەم، هاتە ماڵەکەیەوە، وتی ئەی محەممەد تۆ کوڕێکی بەڕێز بووی لە ناومانە، برازایەکی بەڕێز بووی لە ناومانە، هەموو خۆشمان ویستویت، ڕێز و حرمەتی دنیامان لێگرتویت، هەر لە مناڵی و لەناو مەجلیسی ڕیشسپیەکانمانە دانیشتویت، بە قسەمان کردویت. کاتێک کە هەموو ڕیشسپی و عەشرەتەکانی قوڕیش خەریب و دەست بنە یەخەی یەکتر و یەکتر بکوژن، لەسەر ئەوی کێ بەردەڕەشەکە بخاتەوە جێگەی خۆی، کاتێک کە کعبە لافاوەکە ڕوخانەبووی دروستمان کردەوە، تۆ هاتیت ئەباکەی خۆت داخست و بەردەڕەشەکە و خستە سەری و بە ئێمە و هەرێکی لایەکی بگرن، هەرێکی لایەکمان گرت و ئەباکەی تۆمان بەرز کردەوە بەدەستی خۆ بەردەڕەشەکە و خستەوە شوێنی خۆی، ئێمە پێ ڕازی بووین، ئەمەگە ڕێز و حرمەتمان لێ ناویت. ئیسا کەس قسەی پێوتویت، کەس شەڕی پێفرۆشتویت لە هیچ کەمە، ئەی محەممەد ئەی هەوار بووامان لێکە حیا و شەرف بردین، ئێمە کردووە بە بنێشتە خۆشەی سەردەمی هەموو عەرەب، هەموو قەبیلە عەرەبەکان، هەموو عەشیرەتە عەرەبەکان، بەس باسی ئێمەیە، ئەڵن گەنجێکیان تیا پەیا بووە، ئەڵێ خواکانتان هەر هەموو درۆیە، بەس خواکەی من ڕاستە. ئاخر معقول نیە بە 360 خوامان هەیە لە ناو کەعبەیە، با و باپیرانمان پەرستویانە، کاکە تیجارەت و کاسبیەکەمان لەسەرەوەی خەڵک لە هەموو لایەکەوە دێ قوربانیان بۆکە، شتیان بۆ دێنێ، هەدیێ بۆ خواکانمان دێنێ، ئەمە خوای شەڕەوە، مەخوای بارانبارینە، مەخوای تیجارەتەوە، مەخوای ژنێنانە و کاسبیەکەمان لەسەرەوەیە، ڕزقی ئەم قوڕەیشە ئەم کەمەکەی لەسەر ئەوەیە 360 خوامان هەیە، تۆڵەی خواکانیەوە هەر هەموو درۆن، بەس خواکەی تۆ ڕاستەکە کەس نەیبینیوە. محەممە پیاوی جا بەم ئوسلوبە، محەممە وەرە بە گفتوگۆ، هەموو شتە بە گفتوگۆ کاکە، بە حیوار هەموو شتە بە گفتوگۆ لێک نزیکە بینەوە. توانین معقول نێ تۆ بچیتە سەر کێوێکی بەرز و سەرکەلێک و نەیتە خوارەوە بڵێ هەر حەرچی منوتم هەر ئەوە بێ، کاکە وەر تۆ یەک دوو هەنگاو لێ وەرە پێشوە، ئێمەش چوار هەنگاو لە توینە پێشەوە. کاکە خۆ دینەکە ئێمەش هەموو خراپ نییە، ئێمەشتی باشی تیا، وەرە تۆ زێ لە دینەکەی تۆ زێ لە دینەکەی ئێمە، کاکە ئێمە ساڵە خواکەی تۆ پەرستین،
که من نشمان دیو قینا خصال خواکی تو پسیم بس تو مال خواکانی ایو درویا تو خصب خواکانی ما مال قلطه ما بتکانی ما کم مال بتکانی ایو درویا هیچ انتی علا بس انی جوان جوانی و عقلی انی و هوشی انی و خیر و شرعی آمده زنی و رزقی آمده تو بس معامله ایم صال خواکی تو پرسیم محمد چی دیو پاره دیو اما گو پاره بکو کنی و نحو مانده والا من تربیت ريز حلمت دوي إن كنت تريد مالا جعلناك أكثر مالا إن كنت تريد شرفا لم نقطع بأمر من دونك إن كنت تريد ملكا ملكناك علينا وفي غمي صلى الله عليه وسلم أتي أجر دولة مني ديو الشرب يونغ بارا بوكو كنو لهم دولة من تبي أجر ريز حلمت ديو الشرب ببي إذني تو برسي تو بنجنكين بآوا أجر باشاياتي ديو تايسا عرب باشاين بو الشرب بكين بباشاي خومان بز موازم دينة تازي بينا بز وازم برنامي بينا لقل مانا بقى نتيجة پیغمبری خوا صلاة و سلامی خواهی لسر بید محمدی پیغمبری خوا اگر یک توست تنازولی باب کرده با عطبه یک توست پاعت آیت خواره نشار با درک را نخوی صحابکانی توشی و همو ارکو عزیتا ابون نمالیان کاو لکرا نا او همو خلقه اکوش دا بلان آخر با دز محمد نیا با دز پیغمبر نیا صلی اللہ علیه وسلم با دینی خواه ما عقیده ما برنامه خواه بو هیچ کار لپی غم مرکان نبود تنازل لعقید و بیرو باور آخوان لبروی برجواندی و اخوازه لبروی مصلحت و اخوازه اما حقا لقضی عقید و بیرو باورا اما نیت توزی حق لای او توزی حق لای منه اوی که خوای گوره نالیو تی خوارو او حقا قینا لشت دنیا یکانی تیر الوانی من هنگی لسر حق مولا هنگی اشتا بی پیکم مولا هنگی اشتا نی پیکم او اشتانی که برجواندی ملتی تیر لسیاست و لإدارت و لوضع اما قینا که بلام العقیدانا لبیرو باورانا لحلال و حرامانا اما اما جاري تياني بو هيتش بيغمريك دي خواي تبارك وتعالى چي بو بيغمرنا دي خواه صلى الله عليه وسلم طبعا انا ونزماني لوز بكابرا خيري بو بيغمر صلى الله عليه وسلم تو زينر مبو بدميو خواي تبارك وتعالى لسرو حو عثمان وآياتي بو نار دي خواه رو بي فرمو ولولا ان ثبتناك لقد كنت تركنو إليهم شيئا قليلا اگر خواه فريان نكوتا يا محمد صلاة والسلامي خواه لسر بيت اگر خواه فريان نكوتا خريب وبتوزي بزمان لوسكير خلطي نرم بي بلا لقد كنت تركنوا إليهم شيئا قليلا وقت أبو توزي كبك بلايا لابديت بلايا شلببي كيتا وقت أبو يشتع نجبو وقت أبو تركنوا إليهم شيئا قليلا شتيكي كم خريبو بلايا تنانت أشتك مجلاي قوى قبول نتعاق تنازل لعقيدة ولا بيلو باورك بكيد تنازل لوحدانية ولا تاكو تنياي خواي بكيد لو كخواي قورة خاوني خوايتي وخاوني ربوبيت وخاوني تشريعيشا بويكا خواهي قولا فرمي إذا لأزقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا أي محمد صلى الله عليه وسلم خواهي فرمي أقل يكتو أذنان بويتا وشلك دايا بلا يتنازل لو بيرو بارو لو آتاني قرآن ولو رقي خواب كدايا إذا لأزقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا نل الدنيا ونل قيامتي شا خواهي تبارك وتعالى دسيلي برايت كسيج نبولا فريا وكيوتو سرخ على بردمي خواهي يعني حاشاي لبي غمري خويك صلى الله عليه وسلم قال يكتب السنازولي بو اوام كده يكتب السنازولي بو باوري اوام اما اميك ابراهيم بس هذا صالة بيش بي غمري خو معنا صلى الله عليه وسلم بقومكي خويتو انا براء منكم ومما تعبدون من دون الله اما برين لأيه ولوشي كأي برسن لغير اخوة قد بدا بيننا وبينكم العداوة والبغضاء او ابو هتا دجمنايتي ورقش لبيني ايه وايه باشكرا ابيها بيت هل أقول يا أيها الكافرون يا كبو بيغمرش صلى الله عليه وسلم هاتو تخواره كبي الله قل يا أيها الكافرون بيام بلي هاي كافرين جا كافر هاتش أنا كافر جميل بينا خوش بي بلي كافر هاي كافرين هاي بي باورين لا أعبدوا ما تعبدون أو يمني برس ميونا يبرس ولا أنتم عابدون ما عبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما عبد باش بلي وناك يتو بجملة اسمي بجملة فعلي بجاران بإستابة داتو أو إيه واي برسم من ناي برسم وهل جيز بتمان نبل من بيما سرديني إيوا ومنش بتمان نبل إيوا بيانا سرديني من إيوا جو خواكي من تانا برسو ومنش إيوا نا برسم يعني مجالي إيما بيقشتن ماني لقضي خوا برسيتيا يا يد باور بخواي كي تاكو تنياي كذاتي الله يا خواي راسقين وبديه نري أم كونيا يا همو خوا كاني تر جايت بتيك دوكو زمان إبراهيم داتاشي يا بتيك اللي قوشتو إفقان كنو تبخواي خوتو زلامك وكو خوت ياخد أسيريك بعثمانوا ياخد برنامو رجكيك شويني كوتوي يا خودي خودا پرسيتو نفسي خودا كنو بخواي خود حتى خواي ببو خود ياخد بيدواء سروش تبونا ور خواي نعوذ بالله ايتر ببي زمان ومكان مشكلة نيا همو يك تاسيا لبرامبر تاكو تنياي خوايا تاكو تنياي خواه هل نبجان اكيو تيكي لو
ئەبە شوێنێکی لەخوا گومڕانیتر کەی نعوذ بالله. ئەمە ئیبراهیم لەگەڵ باوکی خۆیە لەگەڵ قەومەکەیە هەل لە مناڵیەوە ئەم قسانی لەگەڵا کردوون. مەجالی ئەوەی تیان نەبووە، حاشای لێکردوون ئەگەر نێنە سەر ڕێگەی من. لە شوێنی کە خوای تەبارەک وتەعالا بۆمانە گێڕێتەوە فەرمێ ئیبراهیم إذ قال لأبيه وقومي ما هذه التماثيل التي لا أنتم لها عاكفون. بباوك بقوم كي باش متانتش يا أبدي علي أنا دانش نسرت عن دانو أنا وثري عبو كانوا عرسا. قال وجدنا آباءنا لها عابدين. ما عذر كانوا مناقشة علمي نازاني باو با برا ما خليكي وبجناب من على كتاب سبي جيشوي صاروتي دمروت هاتوي على الدين كي يو غلطة شن صار باو با برا ما أمد ديني أنا توي ثواليد يعني أمرش بحتاكو أمرش إلى قلابيت كثانك بي واي كلمة دم لباو با بيو أمي بو ماوتو يتنا ما طوام ديني راسقينيا. إبراهيمش ببي أوي حق لكث بخواتو قال لقد كنتم أنتم وآباؤكم في ظلال مبين دي ما دم واي خوتانو باو با بيرانتان لقبرايكي أشكرايون معقول أم دارو تختانا بدا في خوتان دايان تاشنو بلانا ما خوايا. قال وجئتنا بالحق يا أنت من اللاعبين تيا حق لاي جناب تاخذ اي صعبت مال لقلاوك يعني حتى هذا حق ما بودي لي تازا فيني حق ما انك تازا حق ما بي انا فيني. قال بل ربكم رب السماوات والارض نخي من ياريت ان لقلناكم وصعبتها ان لقلناكم بلام خواي ايوا بروردغاري وبروردغاري ارض عثمان كانك او ارض عثمان اني دروس كدو الذي فطرهن او كل نبوه هنا وين يتبون وانا على ذلك من الشاهدين من اسال او الشاهدين كأو خواي راسقين كأو أرض عثماناني لنبوه هنا وتبون فاجوي كوا ديانا مناقشة زور تونو تيجابي لبين إبراهيم ولبين باوك ولبين قومك يا خواي قربو ما نجرت وفرمي وحاجه قومه قومك يكوت حجينانو وبلغينانو دم دمو مناقشة كني زور لقال يعني روجي نيو دوان نيو دن نيو صالي نيو دوان نيو. قال أتحاجوني في الله وقد هداني چی اتانی چی ملگ دم دمی چی ملگ لکن نصر خواه تانی مناقش ملگ لکن که خواه هدایتی من یاوا حق کی پشانی من داوا. ولا اخاف ما تشركون به الا ان يشاء ربي شيئا باشا بمن لن اقال لخوبي باب تكان مع الغضب اللي نقري با كوري نكا باخ والي نكا كابرا اقر بلي فلانا كف فلانا شيخ فلانا قبر هيجي بدل ديال قال لا دم بدم اخوار نبي بلام لخوا ناتر سي كام ام قبري كدو بشريكي خوا كام ظلامي كدو بشريكي خوا لو ناتر سي خوا دمي او خوار كا يشتا ام هاوار لو كا الله او شيخ او ك... او بدسا او قبري فلان كسا كراماتي او دم اخوار كا باش كا قبري كا رز حرمتي وك باقي مردوكان وك اهل ايمان كتشو مثلي سلامي خواي ليكم دعاي خيري بوكم اما سنتي بيغمر صلى الله عليه وسلم نك من بخواي بزان مهاواري ليبكم نك وزان خير وشر بدف اوا نكثك كخوي مردو ليه بوتو خو افريكا يا اخوا جاج باش بي اخرا بي بي مو ابي او دمي من خواركا خير وشر من بدف خوايا نكذا لانك هذا صلى مو بيج مرد بي دمي من خواركا قاتي من جيركاتو قرو قول لهم كالا بروي من ولا قناعه بونيك او خوابه قناعه بونيك او خير وشر بدف بي قناعه بوني نبي كرصق لاي او بي قناعه بوني كشفاين اخوش كان لاي او بي لشوني كا ابراهيم سلامي خوي لسربيت هل مناقشة كردن لقل قومك يا برسيانا اللي قال هل يسمعونكم يستدعون كاتي هاو لو بتاناك نجوانتي ويا او ينفعونكم او يضرون سود قانزات شتان بيجيني قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون إن والله البابا بيلان ما عندي هروان هرواهاتو. قال فرأيتم ما كنتم تعبدون أنتم وآباؤكم الأقدمون دي خوتانو همو أواني كباو با بيراتان برسويتي فإنهم عدو لي أوانا همو دجمني منن إلا رب العالمين تنها ذاتي الله رب العالمين نبي بس أو خواي راسقيني ما نمو دجمني منن الذي خلقني جا أو خواي من أو خوايك الذي خلقني كمني دروس كردوا جاء ما الفرق بين خواي راسقين وخواكاني كي خواي راسقين أبي من صفاتي بي الذي خلقني مني لنبوه نابي تبون فهو يهديني باشان هدايات باو رقي راس مشانا برنامج بوين عن بيتمو رقم مشانا مني لنبو هنا بيتبون وهدايتي شمابو همو بيدعي سكان جانم والذي هو يطعمني ويسقيني هر او خوايا او يكوا او اوي بو دروس كردوم ايلي اخوموا او خواني بو دروس كردوم كمن اي خوم هر او خوايا كاعلو عز مردو ايشو
خواردنیش بۆ من دروست دەکات هەتاکو من پێی بژیم. و ئیذا مەریست و فەهوە یەشفینی، کات کاتێکیش نەخۆشکەوتم هەر ئەو شیفامەیە. والذی یومیتنی ثم یحینی، ئەوەشی کە ئەمرێنێ و کە زینگوشم ئەکاتەوە. والذی ئەطمع ئەن یەغفر لی خەطیئەتی یەوم الدین، و ئەو خوای کە من ئومێدم وا پێیەتی، تەماعی ئەوم پێیەتی کە لە قیامەتیشا لە گوناح و لە تاوانەکان و لە کەم تەرخەمیەکانم خۆش بێ. ئەمە صفاتی خوایەتیە. ئەمە لە ذاتێکە هەیە کۆبووەتەوە کە ئەوی ذاتی ئەڵای و لە هیچ ذاتێکی کەیان نییە و ناشبێت، لەبەرەوە هەر ئەو شایانی خوایەتیە. ئەمە صفاتەکانی خوایەتیە کە منی لە نەبوو هێناوەتە بوون، پاشان هیدایەت و بەرنامەی ژیانی بۆ ناردوم و قسمێتە سەرڕێ، پاشان خواردن و خواردنەوەی بۆ دروست کردووم هەتا پی بژیم، پاشان حەجکان نەخۆش کەوتم بەس ئەو یە بەهانامەوە یان لێم قەمە ئەو یە بەهانامە و شیفام ئەدا، پاشان ئەمرێنێ و زینگوشم ئەکاتەوە وەکوە گوناحیشم کرد بەس ئومێدم بەوە کە لێم خۆش بێت. ئەمە خواکەی منە. بتەکانی ئەومایان پێکرێ؟ ئەی ئەوانەی تر کە لە غەیری ئەڵڵا خوایکەتان هەیە، نەعوذ بیللا، شتی کە بەخوا ئەزانن، جا لە زەلانێکەوە، لە بەردێکەوە، لە دارێکەوە بیگرە، هەتاکو ئەگاتە ئەسێرەکان بە ئاسمانەوە کە بەخوای نەزانن، تاکو گاپەرستەکان، هەتا نازانم چیەکان، هەتا ئەوانەی کە بوونەوەر بەخوای خۆیان نەزانن، هەتا ئەوی کە خودی خۆیان بەخوای خۆیان نەزانن، کەسانەمەتان پێکرێ؟ ئەمە خواکەی ئێمە. ئێمە باوەڕمان بەمە هەیە، بەم ذاتی ئەڵڵای هەیە کە ئەمە خوا و پەروەردگاری ئێمە بێت. تەمانە موناقەشانە زۆر خۆشە و زۆر دوور و درێژیشە، بەڵام حەزەکەم لە ئەگەر فرسەتێکیش هەبێ لە کۆتاییم ئەڵقەیە لە ئینجیلی بەرنابەشە، کە ئینجیلی بەرنابە و ئینجیلیە کە بە ئاشکرا ناوی محەممەدی پێغەمبەری خۆمانی تیا سەڵا عەلەیهی وسەلەم، کە مەسیحیەکانی مرۆڤ هیچ ئێعترافی پێناکەن، کە 400 ساڵ لەمو پێش قەشێک بە ناوی فرامرینۆ لە مەکتەبەی پاپا لە ڤاتیکان خۆی هێنایەتە دەرەوە، نوسخەی ئەسڵیەکەشیان هەتا ئیسا لەلاماوە، کە بەرنابە کە یەکێکە لە نووسەرەکان کە لەگەڵ عیسایە بۆ سەلامی خوای لەسەر بێ، ئەو نووسیوێتی. و کاتێک کە دیقەتی شی لەگەڵ قورئانە، شتێکی وای تیا نابینی، وەکو سەرگوزشتێکی پاتیە عیسایە، قسەکانی هەمووی تەوحیدە، هەمووی یەکتاپەرستیە، ئەو شرک و کفری تیانەیە کە لە چوار ئینجیلەکەی تراتیاتی و بە ئاشکرانە چەند جێگەیەکیشە ناوی محەممەد پێغەمبەری خوای تیا سەڵا عەلەیهی وسەلەم. لەو ئینجیلەیە زۆر بە عەجیبی باسی موناقەشەکەی بینی ئیبراهیم و باوکی دەکات. حەزەکەم بۆ شارۆچووکەم وەکو مطابقی قورئان وایە، بۆ یەکە ئیهێنە مەگینا حەز ناکەم شت لە ئینجیل و تەورات وانەوە بێنم، چکو ئانە دەستکایی کرا، بەڵام ئینجیلیان تۆ زێفەرقی و مطابقی قورئانیشە. ئەڵێ بۆترۆس پرسیاری لە عیسا کرد سەلامی خوای لەسەر بێ، وتی بۆ مامگێڕەوە چۆن ئیبراهیم توانی باوکی خۆی هین بکات، یعنی حوجە بڕ بکات، قسە بڕ بکات. ئەڵێ ئەجابە یەسوع، عیساش سەلامی خوای لەسەر بێ.